أما برسيا زناياك آية ضل كرنوش دبات والله ما كده يا القلب ساجد منذ أن خلقه الله تعالى إلى يوم القيامة ضل لەو ڕۆژەی پەروردردگار دروستی کردووە لە کوڕنووشدایە بۆ پەروەردگاری، هاتا ڕۆژی قیامەت. بەردەوام لە سوجددایە. بەڵام دوو جۆر سووجدەمان هەیە، سوجدەی دڵ، سووجدونون لاهین، وە سووجدون حاضر یان ساجیدون لاهین وەساجیدون حاضر کەسێکمان هەیە سوجددە دەبات بەڵام بیاگایە دڵی دڵی مەشغووڵە دڵی لە شوێنێکی ترە دڵی بە شتێکی کەوە سەر قاڵە سوجددەکارێکی ترمان هەیە دڵیشی حاضرە لەگەڵیدا ها رب العالمين شيده فرمي واسجد واقترب كرنوش ببا نزيك ببروا كواتا أبي همو سجد بردني كمان نزيك بونا ويكمان لبر ورد بدروز بكات ايقر واي نكرت نزيكي نكر وا کاواتە دەبێ وڕاجعە ئەو کوڕنوش و سوجدەیەمان ببەین بۆ ئەمکاریی نەکردووە بۆ ئەم هەنگاوی پێێنەناوین بۆ ئەم نزیک بوونەوەی درووسنەبووەکەواتە لێرەوە زۆر ورددە و دەبێ ئەوە لە خۆمان بپرسین چەندجار ژمارەی ڕکتی نوێژەکانمان لێ تێک چووە و سوجدی سەهۆمان بردووە نیشانەی ئاگانەبوونمانە لە نوێژەکە، نیشانەی تێنەگەیشتن و نەزانینمانە لەوەی نوێژ گفت و گۆیە لەگەڵ کێت.